خیرتم زاوقیا و تێکە درەنگا. دەخیل تبزا و قیا و تێکە درەنگا، دڵم وریا و دنیا و ژنەقشی سەنگا. گیانە بۆم تێکە پەیا پەی لەو شەراوە، گیانە بۆم تێکە پەیا پەی لەو شەراوە. مەزەم لاوزم نییە خجەرگم کە باوە. دڵم دەیکایە جۆلایانی جۆلایانی، بۆ بەزمی فەتمایا سوڵتایانی، بۆ بەزمی فەتمایا سوڵتایانی. دڵێم ئاوێە زانێ ڕاد بۆ یۆسێم، بیری بۆیۆی ئەو مەکێرەی دایانی، بیری بۆیۆی ئەو مەکێرەی دایانی. دێم دێم بیلایە بۆ دێم بۆ ژوایانی، باس لێمانی پێی بزایانی. واللهیا بۆ دێم بۆ ژوایانی، دەبایە سابڵایە پێی بزایانی. خەڵک لە سایار گۆنایاتایە گۆنایاتایە، دایمایا دڵم لالایاتایە، دایمایا دڵم لالایاتایە. پێم ئاوێ زانێ ڕاد بۆ یۆسێف، ئەوە دێڵم بایاتم بایاتایە، گوشتەی خاڵی گۆنایاتا. دێم دێم بیلایە بۆ دێم بۆ ژوایاونی، ئەسلێ ماونی پێی بزایاونی. واللهیا بۆ دێم بۆ ژوایاونی، دەبایە سابڵایە پێی بزایاونی. شەوی تاریک و بێدەنگی، هاوژەی ڕووبار و یاڕەنگی، شەوی تاریک و بێدەنگی، هاوژەی ڕووبار و یاڕەنگی، لە ناو کوچەی خەیاڵ. ناو کوچەی خەیاڵی تۆ، بە یادی تۆ، بە یادی تۆ. جەمێک مەی بوو لەسەر دەستێ، ئەو بوو ئاوات و مابەستێ. جامێک مەی بوو لەسەر دەستێ، ئەو بوو ئاوات و مابەستێ. سوێن بێ بە گوڵاڵەی سوور و جوان، هەر تۆی تەنیا خۆشەویستێ. سوێن بێ بە گوڵاڵەی سوور و جوان، هەر تۆی تەنیا خۆشەویستێ. شەوی تاریک و بێدەنگی، هاوژەی ڕووبار و یاڕەنگی. شەوی تاریک و بێدەنگی، هاوژەی ڕووبار و یاڕەنگی. لە ناو کوچەی خەیاڵی تۆ، بە یادی تۆ، بە یادی تۆ. لە ناو کوچەی خەیاڵی تۆ، بە یادی تۆ، بە یادی تۆ. بەڵێ بینەرانی خۆشەویست، ئازیزان و خۆشەویستان، ئەم یەکشەمەیەش هاتمەوە خزمەتان لەگەڵ هاوڕێیەکی خۆشەویستم، هونەرمەندێکی زیادە خۆشەویست لای من، کە هونەرمەندێکی چەند ساڵە کە هاوڕێیەکی خۆشەویستمە، ئەویش کاکە ساماڵ ساڵحە، خەڵکی یەک مەنتیقەشین. کاکە ساماڵ یاخوا بەخێر. قوربانم کاک جەلال، سپاس بۆ خۆت و بۆ. ئاسفی بەتوانا خەجاڵەتم بم بوو. کاکە کۆژینی گوڵ خۆشەویستان ئەمە تاوانبارە ئەمڕۆ یەک سعاتی ڕێک منی تاخیر کرد، ئاگادار بن. تێگەی هیچ پێ ناڵم قەی ناکە. زۆر زۆر سپاس دەکەمەوە لە ڕووی هاوڕێیەتیەوە مەمنونم. سپاسی یەک بە یەکی ئەو مۆسیقیانەکەم کە هەموان بە خۆبەخش لەگەڵ منە خەریکن. کاک ساماڵ زۆر بەخێر بێت. قوربانم کاک جەلال گیان. هەڵبەت داوای لێبوردن لە جەنابی شتەکەم، ئیتر شتەکە وای لێ هاو. خۆشەویستان بینەرمان بن لە کەناڵە جوانەکەی تەلەفیزۆنی گەڕیان لە ناوخۆیی ڕاستەوخۆ لە خزمەتانا بم. پەیجی فەرمی ڕادیۆی میللی گەڕیان لە فەیسبووک، لە ئەنیستا. سپاسی کاک دیلانی مبایل ئەکەم کە ئەمڕۆ لە تیکتۆکەکەی خۆم هەر live ی کردۆتەوە لەگەڵمانە. هەزار جار دەستخۆشی بۆ کاکە دابانی بەڕێز، زۆر زۆر سپاسی کاکە ڕێبازی دیجەی ئەکەم کە ئەرکی سەوتیەکەی خستۆتە ئەستۆی خۆی، دەست و چاوی خۆش بێ. بە هیوای ئەوەی ئیشەڵا بەرنامەیەکی پڕ چێژ و خۆش پێشکەش بکەین ئەمڕۆ لەگەڵ کاکە ساماڵ ساڵحی گوڵ. بەڕێزان 0771 471 52 64 ئاسیایە ڕاستەوخۆ لە خزمەتاناین ئەتوانین پەیوەندی بکەین هەرچێکتان هەر داواکاریەکتان لە کاک ساماڵ هەیە لە خزمەتانا بین 0750 727 85 35 ئەمەش کوردانی تاراوگا ئەتوانن ڕاستەوخۆ پەیوەندیمان پێوە بکەن. کۆژین من و کاک ساماڵ ئەمڕۆ شتی ڤالانتاینمان تەقریبەن جێبەجێ کرد، بەس تۆ لە پەلەپەلیا مرد و نەمرێ، وابزانم هەر ئەوەی دوێنێیە لەبەرتە. تخوا؟ ئاها دە باش. یاخوا بەخێر بێن خۆشحاڵتان کردم. کاکە ساماڵ تا چەند ئیمانە بە ڤالاینتاین هەیە یانی چۆن ئەڵێی؟ کاکە حەمە خەمزەیی گیان یاخوا بەخێر بێ. سپاس بۆ خۆت و بۆ بەرنامەکە و بۆ ستافی ئەم بەرنامەیە. دەست بەرزی کاک کورسی خۆش بێ. ئەوەی خزمەتی هونەر بکە ئێمەش لە خزمەتیای ئەوەش دیارە خزمەتی هونەرەکەن. ڤالانتاین خۆشەویستی ئەگەر ڕاستەقینە بێ هەموو ڕۆژێر قابلێتی ئەوەی هەیە یادی کەی تۆ ئیترە بە ڤالانتاین باش مەسەلەی ئەم گوڵە ئەوە ئێستا گوڵێکیان بۆ ناردین لە پەیجەکەیە. سپاسیان دەکەین. مەمنونین. مەسەلەی ئەم گوڵە من نازانم یانی لەوە تێناگەم ئەگەر هەر ئەبێ ئیلا 14 دوو بێ من گوڵە گوڵێ بەم بە خێزانەکەم. نا پێم وتی خۆشەویستی. عیلاقەی بە کات و سات و ڕۆژ و هەفتە و ماوە شتەوە نییە. خۆشەویستی ئەگەر هەبێ وجودی هەبێ بەردەوامە، ئیتر نە پێویست بە یاد دەکات و نە پێویست هەر کەسە مناسبەیەکی خۆی هەبێ، ساڵیادێک بۆ نمونە عید زەواجێک شتێکەوە تایبەتە بە خۆی. بەڵام ئیتر ڕۆژی ڤالانتاین دیارە ڕۆژەکانی تر هەمووی هەیە، چەندە با ڕۆژی خۆشەویستیشی لەسەر بێ و ئەم گوڵەش هێماکەی و ڕەمزەکەی بێ. بەڕێی جەلال گۆڵەیی ئەگەر هەچ ڕۆژێ ئەو پیاو و ژنە ئەگەر تەبا بن ئەو ڕۆژەی ترەوە ڕۆژی خۆشەویستی. ئێمەش ئەوا ئەڵێین. بەڵام ئەگەر تەبا نەبن بەخوا بڵێم چی. شانزە ڤالانتاین بێ. نایەنە تایم ئەوە زۆر نییە. باش بانگی پیرۆزی فەرموو ناچینە لای گۆرانی جارێ. کاک ساماڵ هەڵبەت ئەم شەو من مەسیجێکم بۆ سەنگەر کەمال نارد بەس بە غەڵەت ناردبووم ناردبووم بۆ ئەو کاک سەنگەرەی تر لە فەیسبووکە نەمزانی بوو ویستم تۆزە شتی تۆم بۆ بنێرێ نیوەڕۆژ بینیم لەگەڵ جەنابتا بوو وتی جا کوڕی باشە ئێستا قسە ئەکەی شتێک هەیە لەسەر تۆ تەبان تۆ یاری چیت؟ بەڵێ. وەڵا جا یاریەکەی وەکو یاریتی بەڵام بۆ لەناو خۆمانە کۆبینەوە خۆ خۆش داتوی جا خەڵک حەز دەکا مەسەلەن یاریمان لەگەڵا کا وەکو ئەوەی کە بە حوکمی ئەوەی کە. بەڵێ دوێنێ برادەرێ پێی وتم وتی کاک ساماڵ شەوێک یاریمان هەبووە با بڵێین تیپەکەی بەرامبەر وتی ناسراو نەبوون وایە؟ بەڵێ بەڵێ. وتی برادەرێکیشیان با بڵێین لەم جەماعەتەی ئێوە ئەم جەماعەتەی خۆمان برادەرێک دەعوەت بووە لەوێ تەبعەن ساماڵ نەیناسیوە جا خۆشم وتم ساماڵ یەک تەمەنی قەینا وتی هەر هاواری کردووە ساماڵ پاس دە ساماڵ پاسەکەم بەرە وتی ساماڵ توبی بۆستن هەردوو تیپەکەی وەسانتی کاکەوە بۆ ناڵی کاک وتی وەڵا خەجاڵەتم کاک ساماڵ خۆ ئەمە یاریە وتی نابێ بێ بڵێ کاک ساماڵ پاس چاوتم ئاخ کاکە ناکرێت شتی وا چۆنە بێت تۆ لە دقەیەکا کابرا دەجارەڵێ پاسم بەرێ جا هەر وەستانە بووی ئەی حەکەمەکە تۆ توێتی کێشەمان کێشەتان چییە؟ کاک ساماڵ وتی وەڵای کێشەم ئەوەیە ئەم پیاوە بە ناوی خۆیەوە بانگ مەکە وتم جا تو شەرەف لە وەرزشاوە هەیە. سەیری کە من چکە خۆم بەخوا احترام لە مناڵێکی ئەوە ناگرم ئیتر ئەویش بوو ینی نەمزانی مەسلەنەها کە بە حساب یاریزانی لای خۆمانەوە زانی لەو لایە و تۆزێ تشنجێ دروست بوو لە ناو یاریەکەیە ئەویش هەر هاواریە کردم ئەوە کاکە تۆزێ بە ئەدەبەوە هاوار کرد تۆ چێ و نەک هەر من بۆ هەمووی هەروا بوو دوایەکی زۆر گوێم نایە بەڵام بەخوا دایمە من ئەوەم وتووە دایمە ڕێزگرتن لە گەورە شتێکی زۆر باشە. حەقی خۆیەتی خۆ منیش ئێستا بەعزە جا بەس کاکە ئاخر خۆ. ئێمەش پشووی هەموو کەسێکین بەڵام ئیتر هەموو شتێکیش لە قاڵبی خۆیان خۆشە. تۆ برا گەورەی تۆ برا گەورەی. بەڵێ منیش شتێکم هەیە کاک سامار ساڵی 94 بە ئیشەڵا و بانگە تەواو بێ گرانیەکە بوو لەبەردەمی بەلەدیەکە عەلاگەم ئەفرۆشت. ئیتر پێنج شەش ڕۆژ سەرما بوو بەڕاستی کەس ناچووە بازاڕ و ئەوانە. دایکم چوو بوو بۆ لای شێخێک دینارێکی یابوویە شێخەکە ئەها ئاوا دەستی پیاێنێت و ئەمانە کردبوویە شتێکی سەوز و بە پاڵ سەعاتەکەی ماڵی باوکمە هەڵی واسی بوو. منیش پێنج شەش ڕۆژ بوو هیچم پیا نەکردبوو هیچشم پێ نەمابوو تازەش فێری جگەرە بووبووم با بڵێم. هەرچی سەرم وێ ناو سەرم بر ڕووم نەهاو بە کەس بڵێم پارەم بەرێ تۆ خۆ کاسبیەکەی عەیب و شورەی داوای پارە لە باوک و دایک هەر بۆی نابێ خوایە چی بکەم وەڵا ئاوا سەیرم کرد جگەرەی وینجستەر هەبوو ئەو کاتە سیانی بە دینارێ بوو یەک واشەرم هێنا ڕێک دینارەکەی دایکم لا برد و واشەرەکەم خستە شوێنی چووم جگەرەکەم پێکڕی بەخوای گەورە دوای سێ مانگ بیرم نەبوو تێیکەمەوە دایکم سەیرەکەم یەک مقۆ مقۆی هاتم ئێوارە وتم ئەوە چییە وتی بابە ئەو شێخە زۆر مهمە وتم بۆ وتی دینارەکەی بۆ بە واشەر وتم ئەوە مامە شێخ نەبوو وتی وتم کاک شێخ جەلال بوو وتم قوربان گیان پارەی جگەرەم پێ نەبوو ڕێک واشەرەکەم پێکرد بۆ ئەوەی هەستی پێ نەکەی جا ئەو زروفە خەڵک زۆر داما بوو بەڕاستی. جا ئەو تەمەنەش کاک جەلال ئەو تەمەنە تۆزێ تووشی سەرەڕۆیی دەکات و ڕووبەڕووی شتی ئاستەنگە بیتەوە. هیچ مەجالێکی تیا نەبوو یانی ڕووشم نەئەها بە کەس بڵێم بەس کە سەیرم کرد وتم بە قورعان دینارەکەی مامە شێخ لە هەمووی پیاوانەترە با دەری بێنم و چم دوو سێ جگەرەی پێ بکڕم زۆر زۆر خۆشحاڵتان کردم بەڕاستی دەمێک بوو من بەتەمای ئەم بەرنامەیە بووم لەگەڵ جەنابتان. خزمەت لە ئێمەوە ئیشاڵا. ئەمەوێ زۆر سەری بینەران نایەشێنین ئەمەوێ ئەمڕۆ زۆرترین گوێم لە دەمێ بێ. با بچینە لای گۆرانیەکی تریش ئەگەر بە کاک کۆژین بڵێ. کاک ساماڵ ئاو ناخۆ تۆ خوا دەبەخش. 52 64 0 750 727 85 35 لە خزمەتانین بۆ پەیوەندیەکانتان ڕاستەوخۆ لە خزمەتانابین. هەموو ژیان هەموو ژیانم بە قوربانی سەعاتێکی ژیان و بێ. هەموو ژیانم بە قوربانی سەعاتێکی ژیان و بێ. گیانە شەو ڕۆژێ بە کاوتێکی بەرامبەر چاوی جوان و بێ. وا نەزانی کە ناوت بینم ئیتر هەواڵت ناپرسم. گیانەوە نەزانی کە ناوت بینم ئیتر هەواڵ ناپرسم. سەفەری مەرگی لێ دەرچێ گیانە سەفەری مەرگی لێ دەرچێ لە هیچ کۆچێکت ناترسم. وەیشی لە جوانی تۆی مەریوانی دەیشی لە جوانی تۆی مەریوانی داینێ ڕاناو کرد ساور خەمەبانی داینێ ڕاناو کرد ساور خەمەبانی. خۆشە. ئەرەوەی ئەو دەستانە ئەوچی شەو لەگەوەردێ ئەو دەستانە ئەوچی شەو لەگەوەردێ چی فایدەی لاو دوور سایر کردێ چی فایدەی لاو دوور سایر کردێ وەیشی لە جوانی تۆی مەریوانی ئەفشی لە جوانی تۆی مەریوانی داینێ ڕاناو کرد سارکەمەبانی ئەو ڕانە داونێ بم بە قوربانی. دەبەسمەوە هەندی دڵ دەوزێ پێی دەبەسمەوە وەیشی لە جوانی تۆی مەریوانێ ئەیشی لە جوانی تۆی مەریوانێ داینێ ڕاناو کرد زار کەمەوانێ داینێ ڕاناو کرد بم بە قوربانێ. سوال میرایی ڕابیر گەڕیان ساڵەکان جناب گۆڵی. هەرەوەی ماچێکی لێوە نایم بەم دنیا ماچێکی لێوە نایم بەم دنیا بابم سووتێنن لاو هەردوو دنیا بابم سووتێنن لاو هەردوو دنیا وەیشی لە جوانی تۆی مەریوانێ بەخشی لە جوانی تۆی مەریوانێ داینێ ڕاناو کرد زار کەمەوانێ داینێ ڕاناو کرد بم بە قوربانێ. ئاخ مەستاون مەستاونە مەستاون مەستاونە مەستاون لە جیهاونە مەستاون مەستاونە مەستاون لە جیهاونە شەیدا و پارۆشێ بەدواوەی دەرماونە شەیدا و پارۆشێن بەدواوەی دەرماون گیانە بەدواوەی دەرماونە بەدواوەی دەرماونە. بیکە بەخاتر عشقی لەناوچوو بیکە بەخاتر عشقی لەدەسوو سارێ هەڵبێنە ئاگرم تێبەربوو گیانە ئاگرم تێبەربوو هەی مەستاون مەستاونە مەستاون مەستاونە مەستاون لە جیهاونە مەستاون مەستاونە مەستاون لە جیهاونە شەیدا و فاروشن دواوەی دەرماون گیانە بە دواوەی دەرماونە بە دواوەی دەرماونە. خۆش بێ بۆ خاتری ئەو پێغەمەرە بە خێرەوەی تۆ کاک توانا وازانم هاوڕێی خۆتە لە بەریتانیاوە پێنج شەش جاری بۆ نووسیوم ڕێزێکی تایبەتی بۆ جەنابت. ئەو دڵێ منە کاک توانا. خۆشەویستان با بیرمان نەچێت زۆر خۆشەویستی زۆر بابە توانا گیان. سپاسی کاک خیام هونەرمەندی خۆشەویست کاک خیامی کاک مەحموو محەممەد کە ئەمڕۆ بە خۆشەویستی جەنابتەوە live ەکەی share کردووە. قوربانی بم کاک سپاسی خیام. کا حەمەومینی گوڵەکەین کا حەمەومینی page ی شلێر و ناوخوان کە ئەویش هەڵبەتە تۆزێ هینی هەیە هەرچی پێنجوێنی نەبێ share ی ناکە. ڕێزمان هەیە بۆ کا حەمەومین گیان. هەڵبەتە من و کاک ساماڵ هەردووکمان پێنجوێنین خۆمان بە خۆشحاڵ ئەزانین کە پیاوێکی وەکو جەنابت لە page ەکەی خۆیان بەرنامەکەمان share کا بە ناوی کاک ساماڵیشەوە زۆر زۆر سپاس دەکەم. زۆر مەمنونی هەموو لایەکین چاوتان ماجەکەین. خۆشەویستان ئەتوانن ڕاستەوخۆ لە کەناڵی تەلەفیزۆنی گەڕیان بینەرمان بن. لە page ی با بڵێین ئەنیستایە، لە فەیسبووکە، لە تیکتۆکە. ئێستا live ی ڕاستەوخۆم لە تیکتۆکا لە کاک ئەحمەد خۆشناوەتی لە هەولێری سەربەرزەوە admin ی کەناڵەکانی گەڕیان. سڵاوت لێبێ کاکە جەلال ئەو کەسە باش. تۆزێ کاک ئەحمەمان بۆ زیاکە بابە. کاک ئەحمە گیان. سڵاو لێبێ کاک گیان. سڵاو لە جەنابیشت تۆ باشی بە قوربانە بم. قوربانی تۆ باشی دەست خۆشی ئەو بەرنامە دەکەم بەخێراتنی میوانە بەڕێزەکان دەکەم. بەقوربانە بم خاڵە ئەحمەد گیان چاوو ماجەکەم. تاخیر بوو ئیمڕۆ کاک جەلال. ئا ئەمەتە ئا ئەمەتە. زەرەکە کەوتووە. وەڵاهی شایب گیان کاکە کۆژین تاخیری کردین ڕاستیەکەی. ئەی خێری پێ بی ئیشاڵڵا. ئا هیچی پیشی پێ مەڵێ چکا ڕەفیقمە قەی ناکا. نا برای گەورەی منە. زۆر بەڕێزی کاکە دابان تۆزە کاک ئەحمەمان بۆ زیاکە باوکی با. بێ بە کاکە من ئیمڕۆ بۆ ئا شاب گیان ئەوەڵی لەبەر خۆتەوە قسەکەی بەقوربان دە تۆزێ دەنگ هەڵبڕە باوکی بەخوا کاکە باوەڕ دەکەم خەتای دابانە خەتای من نییە. کاکە ڕازەکە ئێستا لە هەولێر دوکانەکانی تر یەنە سەری ئەوڵ هاوار هاوارە لە چییە؟ وا لە لە دوکەم دانیشتم هاوار دەکەم دابان سەوتێکم کردووە. یاخوا سەرکەوتوو بی کاکە ئەحمەد گیان. قوربانی تۆ بم ڕۆحی منی مامە جەلال ڕۆحی منی. هیچ هەیە بۆ کاک ساماڵ ساڵح؟ بەس دەست خۆش سەرکەوتو بن انشاءاللە حەزم کرد بەش لە بەرنامەکە بکەم. زۆر زۆر سپاست دەکەین حورمەتمان هەیە بۆ تەواوی خەڵکی هەولێری جوان. کاتێکی خۆش بۆ ئێوە سەرکەوت. یاخوا لە خۆشیا بی بۆ خاتری ئەو پێغەمبەرە. ئا. کاک ساماڵ من باشە زۆر پرسیار و ئیزعاجیم نییە و اینجا بەرنامەکەی منیش بەخوا هیچ جدیاتێکی تیا نییە خۆ خۆ دەزانی. لەسەر ئێستای مەوزوعی هونەری میللی دوێنێ لەگەڵ برای بەڕێزم کاک گۆران عومەر، گۆرانی ئینزیبات، ئەندامی پەڕلەمانی کوردستانە، کاک جەزاش سەرۆکی ڕێکخراوی میللی هونەرمەندانە با بڵێین، دوێنێ لێرە کۆبوونەوەیەکمان کرد زۆرمان قسە کرد لەسەر هەنێ شت، بەتەمای ئەوەین ئیشەڵا پشتیوان بەخوا هەنێ شت هەیە بیگەیەنینە پەڕلەمان، جا ڕێی هونەرمەندانیش وابزانم هەمووتان لەگەڵ ڕێی ئێمەین، ئەم پاشاگەردانیەی ئێستا ئەم هەموو ستۆدیۆ و ئەم هەموو گۆرانیبێژە کە خۆیان ناو ناوە میللی بە ڕاستی بەتەماین ئیشەڵا ڕێکی بخەینەوە و هەمووی چاک بکەین جا بەڕێی جەناب ئێمە ئیشەکەمان باشە. ئەوە هەر زۆر لە مدەێکی زۆر لەمە پێشتریش هەستانایە بۆ ئیشە بەڵامی تری سەش درەنگ نەبووە چکا بێ کۆنتترۆل بکرێ بەڕاستی بێ کۆنتترۆل بکرێ مەسا ئیتر بە جهدی هەر کەسێکە چونکە بەڕاستی هونەری میللی نەک هونەر هەر ئەوەی هونەر بێ هەموو هونەرێک لە خزمەتی خەڵکایە. ڕاست. جا خۆی ئەبێ ئەو کە ئەو قەدرەی لە دەستدا و کە ئەو متمانەی لە دەستدا ئیتر بەڕاستی یعنی شتێ نامێنێ بۆ ڕێزگرتن لە هونەر ئیتر بەڕاستی خەریکە وای لێت هەر کەس هەڵەسێ ڕێ هونەرمەندم دەمێکشەوە قسە بەسەرەوە کردووە کە بە جدی کەس لە هونەرمەندان ناپرسێتەوە واز ئێمە واز لە لایەنەیە نین ئەو لایەنە و ئەو لایەنە باسی حکومەتەکەین ئێمە حکومەتمان هەیە وانە ڕاست زۆر ڕاست بە جدی حکومەت تا ئیستا نەهاتووە بۆ نموونە بڵێ کاک ساماڵ تۆ بژێوی ژیانت وەکو هونەرمەندێکی ئیشێکی تری نییە ئەسڵەن کاک جەلال تۆ یا کاک فڵان کەس چۆن بژێوی خۆ پەیاکەی ئێ بابا کە وەکو مەسەلەن گۆرانیبێژ مووچەیەکی هەیە کاکە هەمیشی خۆ گەر کۆی کەیتەوە هەمی سە گۆرانیبێژی دیار هەیە لەم شارە چی هەیە سەیش نابێ سەیش نابێ نا. ئێ کاکە تۆرە کۆیان کەرەوە بە تەنزیمی بەرنامەیەکیان بۆ دابنێ بزانە چۆن یعنی مەنتق نییە من ڕێزمێ هەموو هونەری هەموو وڵاتان و هەموو کولتوورەکان بە هونەر ئەزانین، بەڵام ئەوەنەی عارەب لەم شارەیا ئیشی هەیە کورد نیەتی. زۆر ڕاستە. بە هیوای سەرکەوتن بۆ کاک گۆران عومەر و بۆ کاک جەزای ساز. ئیشەڵا بەرنامەیەکی جوانیان داڕشتووە چونکە دەمێک هەیە خەریکن بەس ئیتر دوێنێ بە تەواوەتی با بڵێین سپاسی ڕێکخراوە دیموکراتیەکان و ئەوانەیش کە لەسەر خەتن سەت جاری تر سپاسی کاک گۆرانی ئینزیبا دەکەین لەگەڵ کاک جەزای سازە ئیشاڵا پرۆژەیەکمان داناوە بەتەماین ئەو ستۆدیۆیانە بەتایبەتی ئەو ستۆدیۆی لا کۆڵان و ئەم با بڵێین عەیب و شوورەی هەنێک وشەی نەشیاو و ئەوانە لابەرین و هەر هەمووشی بکەین بە ئەندام لە ڕێکخراوەکەیا و پشتیوان بەخوا بەتەمای ئەوەشین دیجەی لابەین چونکە ئەوە شتێکی سەرەکیە لە قاعەکانا کە نەک لابردن بەس ئیتر هەر دیجەیش نا بەڕاستی ئەوەیش ناکرێ. ئەوە ئاواتی هەموو گۆرانیبێژە. شەوە ئاهەنگەکانیش بەڕاستی ئێمە ئیتفاق لەگەڵ گەشت و گوزار ئەکەین کە ئەو شەوە ئاهەنگانە حورمەتەن بۆ جەنابت و بۆ کاک کۆژن ئێوە هەردووکتان سەرکەوتوون بەس بەعزێ جار ئەرچی سەیرەکەی لە کافتریایەکە عازب سایزەرێ دانیشتووە مەعقولیەتی تیا نیە ئەوە بە چەند هاتووی باوکی من 25. ئاخر خۆ کارتێ ئێسە بە 25. هەمووی هەیە هەمووی هەرچی ئەوەی یانی وایە. بەتەمای ئەوەین ئیشاڵڵا زەختێکیش بخەینە سەر ئەوان کە بە سیستەمێکی جوان چونکا بە جدی ئێستە ئێمە کە گەورەترین سەروەت کە هەیە لە کوردستانا هونەری میللیە ئاخر ناکرێ سامان ساڵح هونەری پێی بڵێن هونەر بەردی میللی و کابرایەکیش کە لەسەر جادەیە تەپڵێکی کردۆتە مل پێی بڵێن هونەری میللی پشتیوان نییە. دەی سە تێکەڵ بۆ بۆ هەمیشی هەر یەک تێگەی ناوی هەیە. پشتیوان بەخوا ئێمە بەتەماین ئەوەین ڕێکی بخەینەوە ئیشەڵا ڕێکیشی ئەخەینەوە پەیوەندیمان نییە برای دایکم زۆر باشە ئەچینەوە لای گۆرانیی کاک ساماڵ و دوایی ئەچینە ناو باس و قسە و بەسەرهات و شتەکە خۆشەکانی خۆمان. ئیشەڵا. وەرە ئەوەتە گۆرانی جوانەکەی دەریا مامە ڕەمژێ وەرجا یەڵە کۆش ماشەڵڵا ئەی شەرمەکەیان نازک بۆچی ناچی ئەڵپەڕی شەرمەکەیان نازەکە ئەو دڵەمی سەیوان گیان ساڵە کوڕانی خەمزەیی. ئەبڕوە. ئاگای من. هەی جوانی و پێکەنینەکەی باڵا و جلە کوردیەکەی باڵا و جلە کوردیەکەی جوانی و پێکەنینەکەی ناوتەیە بەلاتا ناتوانی سەیری نەکەی دڵم شەرمەی لێ نایە پێم بڵێ لە چی شەرمەکەی ئاخر شەرمەی لێ نایە پێم بڵێ لە چی شەرمەکەی ئەی ئەو کچە کوردە کێیە ئەو جلانەی چەلێ ئەو کچە کوردە کێیە ئەو جلانەی چەلێ وا سەر چۆپی بەنێ حەزی لە هەڵپەڕکێ تۆزێ سەر چۆپی بەنێ حەزی لە هەڵپەڕکێ ئەی تۆ کە چاو بازەکەی دڵم پڕ لە ڕازەکەی تۆ کە چاو بازەکەی دڵم پڕ لە ڕازەکەی بۆچی ناچی هەڵپەڕی شەرمەکەی یا نازەکەی بۆچی ناچی هەڵپەڕی شەرمەکەی یا نازەکەی ئای جا هەی هەی. وای گیا کۆشی ئەوەتا بەسەرچە سڵاو لە هەوادارەکانی مادەی گەڕیان سڵاو لەوەی سەیرەکە سڵاو لەوەی لایکەکە. بەسۆی دنیا و دینم ئامەکە ئامینم هەرکۆی دنیا و دینم ئەی تاریکە شەوە خاڵەکە نابینم وەی تاریکە شەوە خاڵەکەی نابینم ئایکە ئەوەتا ئەمژی خۆشی. هەیاوی گۆزەی سوور وەی سەرکەلەی ڕابی هەیاوی گۆزەی سوور لای سەرکەلەی ڕابی هەی ئەگەر بینۆشی هەدەردەدار نابی تۆ ئەگەر بینۆشی هەدەردەدار نابی دەی وامەکە ئامینم بە سۆی دنیا دینم ئامەکە ئامینم بە سۆی دنیا دینم هۆڵەکە ڕانەکە بیکە بە شارینم هۆڵەکە داگم بیکە بە شارینم. ئەوەتا. لەیلا مەملاوەکە بابینم جابینە وەلا مەملاوەکە بابینم جابینە تا لەسەر کام دینی بابێمە سەر دینە لەسەر کام دینی بابێمە سەر دینی دەی بابەکە بابینم بەسۆی دنیا و دینم بابەکە بابینم بەسۆی دنیا و دینم ئەی تاریکە شەوە خاڵەکە نابینم ئەی تاریکە شەوە خاڵەکە نابینم. بیری کردە زەماوەنەکە. خۆشی زەماوەنەکە. لێرە. خۆ کاکە قەسەم بەخوا هەر هەناو هەناوم تیا نەما. بەس باشە مە بۆ چەوری ورگ و شت بەکەڵک دێ کاک ساماڵ یاخوا دەمت خۆش بێت تۆش حەقی سەعاتەکە کردەوە کاکە ئا ئەمە زۆری زعاجە گەر پەیوەندی نییە با لای بەم تەبعەن شتێکی خۆش بیری کاک ساماڵە هێنمەوە زۆر لەو برادەرانە نووسیویانە شەویش هەر بە مەسنجەر نامەیان بۆ ناردوم تۆ کاک ساماڵ هاوڕێ بوو و ئەبێ بەسەرتان نەبێ شتێکم ئێستا بیر کەوتەوە بەو گۆرانیە تەبعەن کاک ساماڵ حەفلەی زەواجی زۆر هەبوو ئەو کاتە وابوو؟ بەڵێ وەڵا منیش ئەو زروفە لەگەڵ کاک کاروان خەباتیا بووم ئەمیش بەعزێ جار کە فەرمان مەجالی نابوو بە منیەوە ئەم زیاتر حەزی لە دەمەتەقەکەی ڕێگا بوو دڵیشی باش بوو بەس بۆ ڕانیە بە منیەوە من کاک ساماڵ بۆ لە سلێمانی پێم ناڵێ بە قورعان بۆ بێتاقەتی زۆر خۆش هەڵبەت کەسیشمان نابرد لەگەڵ خۆشەویستی کاک جەلال دەست گیان. ماجەکەم مەمنونم ئەهات لەبەر بازاڕەکەیا جیازمان دا بارە کرد و ئیتر بە پیاسە ئەڕۆشتین. کاک ساماڵ حەفلەی لە دەشتا ناکرد بەس لە قاعەیا وابوو. ئەرە وەڵا. حەفلەیەکمان نەبوو لە ڕانیە چ بارانێکە شەستە. هەر شت ئیتر نییە خوڕەم. بەخوا فڵچە بە حاڵ فریایەکە و دوو بە دوو ڕۆشتین چاکەت و پانتۆڵمان بۆ لەبەر کرد و کاک ساماڵ ئێسە ئێمە سەر جلەکانی زۆریان بۆ نووسیوم ئەڵێ لەسەر هینی بەزمی جلەکانی کاک ساماڵ زۆر مڕەتەبە با بڵێ پیاوێکی پاک و تەمیز و بۆ جلیش جلیشمان بۆ یەکتریە بێ جایەک شتی تریش خۆشیشمەیە خۆشەویستان هەمووی بەسەر یەکا بەخوا ناتوانم بینکەم بەزی ترەوەی کە بیرم بێیکە ئەلا کولین گەشتینە دەربەنەکەی ڕانیە با بڵێن ڕاپەڕین تەلەفونیان کرد وتیان کاک ساماڵ وەڵاهی قەرار بوو لە هۆڵی بتوێن بێ بەڵام بتوێن دوو جار یاوێتی بەکرێ. بەڵێ بەڵێ. ئای چی بکەین بۆ بان مۆقەت کاچین ئەمە قوڕ یەک نایلۆنیان دانابوو عەلادینێکیان کردبوو بەژێر نایلۆنەکە بۆ کاک جەلال و کاک ساماڵ کاک ساماڵیش دابەزیوە جا سامان زۆر خۆش قسەکان ڕۆنەکەم چۆن گەڕێنەوە مەمان کوژن بۆ کوێ جیازمان دانا لە ژێر نایلۆنە تەوان ساماڵە و لە سەفرەی گەشت و گوزاری و هینەکان ها لەسەر چەند خێماڵی زوو زوو ئاوایەکی لە نایلۆنەکە کرد سەیرێکی کرد تەبعەن ڕێزم هەیە بۆ هەموو دەڤەری ڕاپەڕین و ڕانیە چونکە ئێمە چەند ساڵێ بەڕاستی لە ناویانا بووین هەموویان خوشک و برای منن زۆر بەڕێزن بۆ قەزای تیپی مۆسیقا و میوانداری و ئەو شتانە ئیتر بەڵێ واللە. کابرایش بەڕاستی خۆیشی داماوە قاتە شاڵی سپی لە بۆنی بۆ خورمایی. وسا بوو شاڵێک بۆ خورمایی. بە قەبری مردوون کڵاشەکان ئاوا سەیری خۆی یەکردەوە لەو قوڕەیە تەبعەن زۆر هینیان کرد داوای لێبوردنەکەین و ئەمانە جا ساماڵیش زۆر پەس بوو کاکە ناحەقی ناگرم تۆ هۆڵ لە کوێ و ئەو شوێنە قوڕ و لیتەوینە لە کوێ کاکە ساماڵیش زانی عەلادینەکە غازی هەیە چوو بۆ دەرەوە چەترێکی گرتبوو بەڵام منیش ساماڵ گۆرانیە و چاوەڕێی ڕۆڵ بوو خوداحافیز کاک جەلال ئەو ناو نایلۆنە ڕێک پڕ بوو بوو لە غاز تێگەی ئاوای کرد وتی بۆ ڕۆڵ نایی من ڕۆڵی چی با بە کوێر بووم بۆ خاتری پێغەمبەر سەرم قورس بوو وتی ماڵاوە بێ عەلادینەکەی دەوتم لای بن کاکە تەبان عەلادینەکە آخر دەست ئەچەی تەقریبا ئەم فەسڵە بوو بەڵام چ باران و هینە. بیرمە بیرمە ڕۆژێکی سارد و سەرما بوو. کاکە توانای گوڵ و دڵ هاوڕێی خۆم و هاوڕێی بەرنامەکەمان و هاوڕێی کاک ساماڵ ساڵح لە بەریتانیاوە هاتیو نەبی لەندەن. مامە توانا. کاک جەلال جۆ لێمە؟ وەڵاهی من ژۆم لە تۆیە گەر ئەم برادەرانە بیەن بە ناوە بابە. کاک جەلال. گیان مامە توانا گیان. کاکە گیان سڵاوو لێبێ دەستخۆشی ئەو بەرنامەیەتان لێ ئەکەم هیوادارم هەر سەرکەوتوو بن. قوربانە بم قوربانە بم چاوو ماجەکەم. یەک سڵاوم هەیە بۆ کاکە ساماڵ ئێمە خزمی یەکین نەک برادەر براکەم. ئەرەوەڵا کاک توانا خزمی منە. دە ڕەفیقی خۆمی. کاک توانا گیان دڵی منی بە قوربانە بم. چاوو ماچ دەکەم کاکە ساماڵ دەست خۆشی لێ یەکەم براکەم. بە قوربانە بم سپاس مامە توانا گیان. هیوادارم لە لوتکەیا ببینم کاک ساماڵ سەوتێکی عەجیبی هەیە کاک جەلال ئێمە خزمی یەکین برام نەک برادەر. قوربانت هەر مەسەلە خزمایەتیەکەی لێ دەرچێ دەنگی خۆشە کاک ساماڵ. قوربانی بم کاک توانا جێگەی ئەی ڕێزە. چۆن کاک ساماڵ هەر کوڕێکی زۆر سادەیە زۆر سەرکەوتووە بەڕاستی یانی هونەرمەندێکی زۆر بەڕێزە زۆر خۆشەویستە لای من. چاکی خۆتە کاک توانا گیان تۆش هونەر دۆستی بەڕاستی دایمە دایمە تەشجیعی گۆرانی بێژەکان ئەکەی ئاگام لێیە سەرکەوتوو بی تۆش من لە خزمەتیانە من چاوتان ماچەکەم بەڕاستی زۆر پێخۆشحاڵ بووم کە ئەمڕۆ بەشداری کرد لەو بەرنامە جوانە یانی بەرنامەیەکی زۆر جوان و سادە و قوربانە بم. بێ معاش و بێ هیچ شتێک بەڕاستی هیوادارم بۆ ئەو هونەرمەندانی تریش. بەسەریان بکەنەوە خاستن کاک جەلال کاک جەزا برادەرانی پشتی کامێرە کۆنترۆڵ ڕێز و احترام هەیە بۆیان. بەڕاستی بەرنامەیەکە ئیشەڵا لە لوتکەیان بینم. زۆر زۆر سپاست دەکەم هەڵبەتە منیش بەرنامەکەم بەم پیاوە جوانانەوە بۆم ئەکرێ گیان خۆ من بە تەنیا چی بکەم. خۆتان جوانن. هیچ وەڵا ئەبێ ئەو خەڵکەش ئەی بەڕاستی بەسەرێک کەنەوانێ تۆ سەیرەکەی بەرنامەیەکتان داناوە بێ مەعاش و بێ هیچ شتێک. هیوادارم ئا لێرەشە گوێی لە دەنگم بێ هاوڕێی زۆر خۆشەویستم کاک ئارام شەیدا ئەویش بێت یانی بەڕاستی بەرنامەیەکە پێچێکە با ئەو خەڵکەش. وەڵا مامە توانا. کاک جەلال وتی یەک نەژاو. وەڵام ئەوەیان من جواب تێیەمەوە لەگەڵ پێکەوە وەعدمان بەم پیاوەیە ئیتر بەخوا ئەگەر نەیەت. ئەی بۆ ناو. نا ئاخر خۆ من بەس یەکشەمان بەرنامەم هەیە. یەکشەمەکەی کەیە پێم وابێ یان. یەکشەمەکەی تر هونەرمەندی خۆشەویست کاک کاروان خەباتیە ئەوی تریان کاک ئارام شەیدایە کاکە هەڵناسێ لە خەوە بێ بەرنامەکەی بخەمە سەعات حەوتی ئێوارە مشکیلەکەم ئەوەیە وەڵایی کاک زەلامە. ساماڵ لە بەرنامەیەکە عەفو گوێم لە کاک ساماڵ و شتێکی گێڕا زۆر خۆش بوو هیوادارم ئەوە بگێڕێتەوانێ وتی یادم کابرا تاجرە چی سێوە فرۆشێ بەقاڵە نازانم وەڵای لە بیرم نەماوە کاک ساماڵ. ئا بەسەر چاو بیرم کەوتەوە بەسەر چاو مامە توانا ئیستا بۆ دەگێڕمەوە. ئەشەو بیلا کاک توانا بیری خستمەوە ساماڵ هەر گوێ لە من ئەگرێ و پێکەنێ. بەسەر چاو ئیستا بۆ گێڕمەوە بەسەر چاو. کاکە با لە کاتتان نەگرم هیوادارم هەر لە خۆشیا بن هیوادارم سەرکەوتوو بن هیوادارم بەرنامەیەکی تاو تاو خۆش باشە برا گیان. جێگەی ڕێزی کاکە توانا گیان ڕێز و سڵاومان هەیە بۆ تەواوی بەریتانیا. خۆشەویستی. چاوتان ماچەکەم من وەکو من وەکو شەخسی خۆم چی بە من بکرێ بۆ بەرنامەیە من ئامادەم یعنی بەبێ مابەلاغرە و بێ درۆ خۆڵ کێشان چیتان پێ من لە خزمەتان نابم. زۆر زۆر سپاس نمونەت زیابێ ئەزانم بەخوا پیاوی ئەو ناسم هەموو شتێکی جوانت لە دەست یە من زۆر زۆر سپاسی جەنابت دەکەم. دەستت خۆش بێت. من مەمنونم کاتێکی خۆش قوربانت بم خەڵکە نەگینن خەڵکی سەخت بێت هیوادارم سەرکەوتوو بن دووبارە ڕێز و احترام مێ بۆ کاکە ساماڵی خزمم احترام مێ بۆ خانەوادەش. زۆر زۆر سپاس دەکەم تۆ برای ئێمەی خۆشەویستی کاک هیوادارم ئیشەڵا نمونەت زیاد خۆش قوربانە بم بۆ جەنابیشت خاوەن ڕێز. ئیشەڵا بە زووترین کات بە زووترین کات دەشتان بینم ئیشەڵا لەوەتێ مانگی 3-4 بێمەوە. پشتیوان بەخوا پشتیوان بەخوای گەورە بچوکی دەکەین. چاوتان ماچەکەم خواتان لەگەڵ کاتێکی خۆش. خوا لەگەڵ بێ کاک توانا گیان. ئەتوێ خۆشینە دەمی خۆی ناگرێ. وەرە قوڕ بەسەری وا دایناکۆر دەبای 3000 دۆلار. وەڵا ئەوەی پێی بکرێ کاک توانا درێخی ناکات. کاکە ساماڵ کاک توانا پیاوێکی زۆر بەڕێزە ڕەفیقێکی قەدیمی منیشە. کاک ساماڵ با بچینە لای ئەو بەسەرهاتەی جەناب. وەڵا لە بەرنامەیەکە بخوا بزەبت نازانم چ بەرنامەیە بەڵام تر خۆشم خوێندمەوەش یعنی تۆ لە ڕۆژانە لەم سوسیال میدیاوە لەو پێجانەیە شتی ئەنتیکا بینی من ئیسفادەی لێ یەکەم بەڕاستی ئەوەنەی کە سەیری ئەوە ئەکەم زیاتر ئەخوێنمەوە نەک سەیری سۆڕە بکەم و یا ڤیدۆ ئەو ئەو بابەتانێک بابەتی نووسرا نووسرا بوو من گەنجێ بووم ئەمە لە ئەوروپا طبعا مقابلەی کابرایەکی ئیستزمانی سەرکەوتویانە کرد بەڵێ ئیتر پێش هینەکە لێی پرسی پرسیارەکە وتی چۆن گەشتی بەم سەروەتە؟ ئەویش وتی من تەلەبە بووم لە پۆلی یەکی ابتدایی تیکە بە بەردەم مەکتەبەکەی هاتمەوە بەلای دوکانێکی بەقاڵیا ڕۆشتم بەڵام تر دیار بوو شوێنەکەی جملە بوو وتی سێوی سێوی گەنیویان فڕێیا بوو وتی سێوە گەنی وەک من تەبانە وەک چوومەتە ناوی بە وردیی خوێنمەوە باش. زۆر بوو زۆر هینەکە زۆر زۆر بۆ مناوە کورتی بڕمەوە وتی سێوەکانم هاتم پاکمە کرد لا پاکەکەیم دانا پیسەکەیم فڕێیە تێم خستە سەر ئەم خستە سەر مێزێک ئەم فڕۆشتەوە وتی ئێ وتی وڵای تر لە پڕ مامم مرد کە گەورە بووم وتی هەر خەریکی ئەو سێوە بووم تا تەمەنم بوو بە هەرزەکار وتی تر مامم مرد مامم یەکێک بوو لە دەوڵەمەنەکانی شار کە سەروەتێکی خیاڵی لە دوای بەجێما تاخرام سیوا نەزانن من بەو سێوە گەنیوە بووم بەم دەوڵەمەنە سەروەتی مام بووم. یاخوا بەخێر نێتەوە بۆ خاتری پێغەمبەر. من وام چوومەتە یوتیوب زانم بوو چۆن بەم سێوە بوو بە ئاخر یەکێکە لە دەوڵەمەنە یەکێکە لە دەهەمین کەسە دەوڵەمەنەکان زانم چۆن بەم سێوە یعنی بە چ بەرنامەیە با ئێمە دەست پێکەین کەچی لە ئاخریان وا نەزانم بەو سێوە گەنیوە وازم لێنا سرۆت ئیمام بۆ مایەوە. یەک شتە بیر خستمەوە لێرەوە ڕێز و حورمەتێکی. بۆ کاکە توانای دڵی من. بێ پایانم هەیە بۆ برای بەڕێزمان کاک کەمالی چەقۆ ئەویش هەر هونەرمەندێک و دۆستی هونەرمەندە لە ئازادیە. کاک مەحموو کاک خالیدی کەرسوم ئەچن بۆ لای چەقۆ بکڕن تێیەکەی دای نەخەی عاجزە بم ئەچن بۆ لای چەقۆ بکڕن بڵێ لە ڕادیۆکەیا گۆرانیەکە بێ ئەمە من باسی زوو بۆکەم کاکە مالی ژەڵە بە خالیڵێ و باڵەبانە نازانی کێ. ئیتر خالیدیش هەرچی ناو هەیە لە ئێران و عێراق ئەوەی باڵەبان لە یایڵێ بە هەولێر و بە دار و بەردەوە. ڕەحیمە نا، حسێنە نا، نەوزانی، غەفوورە نەوزانی، هەمووی وتبوو. بەرهەمە. کاکەریمیشیان لەگەڵا بوو. لە ئەخیرا وتبیان ئەی کاکە کێیە؟ وتبووی وەڵڵا منیش نازانم. وتمان کاکە تۆ هەرچی ناوی عێراق و ئێرانە بە ئێمە وت. ئەمەی ئەو برادەرەش ئاوایە. پەیوەندیمان هەیە؟ کاک ئارام لە ئیتاڵیای سەربەرزەوە. ئیتاڵیای گوڵ. خەریک بڵێم گوڵ. ئەرێ کاکە میکرۆفۆنە منی کوشتووە. مامە جەلال گیان. خاڵە ئارام گیان. سڵاو لە کاکە ساماڵی خۆشەویست، سڵاو لەو عاستە دەست ڕەنگینە، ڕێز و سڵاوی تایبەتی هەیە بۆتان، یاخوا هەر ئاوا دڵخۆش بن، یاخوا هەر سەربەرز بن. قوربانە بم کاکە. زۆر زۆر مەمنونین زۆر مەمنونین. چاوی منی وەڵایی بەڕاستی گوێم لێ بوو هەواڵێکی خۆش بوو کە کاک کاروان و کاک ئارام و ئەمانەش لە لەم نزیکانەیە بەشداریە بن وەکو پێشووتریش برادێک باسی ئەوەی کرد کە هەنێ هونەرمەند داوایان لێکرێن نایەنە بەرنامەکەوە من بەو هونەرمەندانە ئەڵێم ئەگەر ئەگەر ڕادوویەکی عەرەبی بێت ئەگەر بۆ نمونە ڕادوێکی هەر قەومێکی تر بێت خۆیان ئەچن بۆ ئەوەی بەشداری بکەن لەو بەرنامانەیە هەنێک لەو هونەرمەندانی کە خۆیان بەهی نەزانن جا داوا داواکارم هیوادارم هەموو هونەرمەندەکان دەستی هاوکاری خۆیان درێژ بکەن و بێن لەو ڕادوێ جوانەیە وەکو وەکو پێشمەرگەیەکی کوردستان وەکو وەکو کەسێکی دڵسۆز هاوکاری ئەو ڕاستە تەمسیلانەیە بکەن. کاک ئارام گیان بە ئیجازەی کاک جەلال سپاست دەکەین قوربانی چاوە بم دەست و چاوە خۆش بێ ئێمەش لێرەوە تا ئیتاڵیا ڕێزمان هەیە بۆ جەنابت بۆ هەموو کوردانی تاراوگە دڵی ئێمەن بەخوا من وەکو خۆم وەکو ئەو هاوڕێیانشی کە باست کرد ئەوانیش هەر کەسی ئازیزن کاک ئاروان کاک ئارام ئێمە بە حورمەتی کاک جەلالەوە و هەر بەرنامەیەکی کوردی بێ ئێمە خزمەکاری ئەو خەڵکەین بەسەر چاوم ئێمە ئەو شتەمان مەگەر ئەوەی کە بڵێی مەجال نەبێ یا ڕۆژێ سفە پێ دەڵێن وەعدی ئاهەنگێکت داوە ئەگینا ئەم ئەم مادەم بینەرێکی وەکو جەنابتی هەیە و خزمەتی خەڵکەکا ئێمە بە شانازیەوە ئێمە مەمنونیانین کە بەسەرمان بکەنەوە نەک ئەوەی کە ئەوان بە ئێمە بڵێن ئیشەڵا ئەوانیش وەعدیان ناوە و ڕێز و سڵاویشم بۆ جەنابت دێ و چاوی منی و سپاس بۆ تەلەفونەکە و کاک ئارام گیان. قوربانە بم زۆر زۆر سپاس بۆ ئێوە دەست و چاوتان خۆش بێ کاک سەنگەر گیان هەمیشە هەر سەربەرزن هەر خۆشەویستن هیوادارم هەر وا دڵخۆش و تەندروست بن. زۆر زۆر سپاس بۆ پەیوەندیەکەی خاڵە ئارام ڕێز و حورمەتمان هەیە بۆ تەواوی کوردانی ئیتاڵیا دەست و چاوو خۆش بێ سپاس بۆ ئەو هەموو وشە جوانە و بۆ ئەو تەرحەش کە کردت خۆشەویستان ئێمە وەکو نەهاتن کێشەمان نییە بەڕاستی من سپاسی یەک بە یەکیان ئەکەم هەزار جاری تر بە کاک ساماڵەوە کە کاک ساماڵ ئەو چاوانەی ماجەکەم کە پێم و زۆر بە فەخرەوە جاوتیەوە کەی قسەیەوە ئەوە شتێکە هەر ئەم سەر و ئەو سەری تیان نییە هونەرمەندی خۆشەویست کاک گۆرانی زیبا دوێنە لێرە بین بەیەکەوە ئەویش وتی وەڵی من ئیشەکەم ڕێگەم پێ نایە بەس بەسەر چاو یەم چاوپێکەوتنێکەکەین لەسەر ڕەوشی ئێستەی هونەری میللی و ئەوانە لەگەڵ کاک جەزایە بەتەمام بەرنامەیەکی تایبەتیان بۆ دروست کەم. کاک سەنگەر کەمالیش وتی وەڵاهی خۆ دوێنێ هاوڕێیەکی خۆشەویستی جەنابتە بەیەکەوە بەڵێ بەڵێ. وتی پرسێ بە کەناڵەکەم ئەکەم عەقدم هەیە لەگەڵیا ئەگەر کرا ئیزنیان نام بەسەر چاو ئەویش بە فەخرەوە وتی من یەم بەشداری ئەو بەرنامەی جەنابت و ڕادیۆکە ئەکەم. هەڵبەتە ڕێزی تای بێ پایانم بە کاک ساماڵ و کاک کۆژینیشەوە بۆ هەموویان ئەو عاسفە بەڕێزانە من سپاسیان ئەکەم دەسیان ماجەکەم بەڕاستی بە خۆبەخش هەردوو چاویان ماجەکەم زۆر زۆر سپاسی جەنابیشت دەکەم کە ئەمڕۆ تۆزێ عەسەبیات گرتم ی مەمنونتم داوای لێبوردنت لێ ئەکەم سەدجار نا حەدم نیە خاڵە هێمن ئەتوانم بڵێم چەمکێکی ڕادیۆی میللی گەڕیانە لە ئەوروپا. کاک هێمن دۆستی ئێمەیە و ئەگەر هەڵەم نەکردبێ بەخوا بزانم هونەرمەندێکی هونەرمەندیشە کاک هێمن داوای لێبوردنی لێ یەکەم. کاک هێمن گیان سڵاوی خواو لێ بێ. قوربانت قوربانی من کاک جەلال گیان دەستەکانت خۆش بێ و زۆر زۆر سپاس بەڕاستی من لە ئاستی ئەو وەسفەی جەنابتان نیم نا نا تۆ دەستەکانت خۆش بێ چاومان. تۆ لەوە گەورەتر و لەوە زیاتری تۆ برای بەڕێزی ئێمەی. بەقوربانم کاک جەلال گیان ڕۆحەکەمی کاک جەلال خۆ دەزانی من هەمیشە لەگەڵ هەر پەیوەندیەکە یان هەر هونەرمەندێکی بەڕێز کێتە ئێ من قسەیەکی خۆمم هەیە بە تایبەت یعنی من دوور لە هەموو لەگەڵ ئەوەی کە گوێگرێکم بەڵام هەمیشە من قسەی خۆمم هەیە وەک ئەوەی کە جارێ سەرەتا هەم دەستخۆشی لە جەنابێ بە خێراتنی کاکە ساماڵ و ئەو کاکی عاسفەکەم دەستخۆشی لە تەواوی ستافی گەڕیان ئەکەم چاوی یەک بە یەکیان ماچ ئەکەم هەر لە ئەڵمانیاوە هەتاکو ناو ڕادیۆ جوانەکەی گەڕیان. زۆر زۆر سپاست دەکەم چاوەکانت. قوربانە بم کاک هێمن گیان دڵی منی بە ساقەوە. قوربانم کاکە ساماڵ گیان هەمیشە جێگای ڕێزی بە قوربان چاوەکانێ ماچەکەم. قوربانم تۆش هەروەها. قوربانم جا لەگەڵ ئەوەشا کاک جەلال گیان من دەستخۆشیەکی تایبەتم بۆ جەنابێ بۆ مامە جەزا بۆ کاک گۆرانی ئەیزەبات کە بەتەمان ان شاء اللە حەملەیەکی ئەوە بکەن کە هونەری میللی بگەڕێتەوە بۆ سەر هونەری ڕەسەنایەتی خۆی ئەمە یەکێکە لە هەرە کارە جوانەکان بەڕاستی بەداخەوە بەداخەوە من وا ئەبینم لە ئێستایە هونەرمەندی ڕەسەنی میللی ئەوەتا بە تەنیایی سەر ئەنێتەوە بە تەنیایی کۆچ ئەکاو کەسیش ناچێ بەلای یەکیک وەک وەی کە هونەرمەندی گەورە مامۆستا نوری باریکەیی کە ئێستا نەخۆشەو هیچ کەسێک ئاوڕی لێ نایەتەوە لەبەر ئەوەی کە هونەری ڕەسەنی کوردی هەڵگری یەک یەک لۆگۆ بووە مامۆستا نوری بەڕاستی هەڵگری ئەو لۆگۆیە بووە کە خاک و خەڵک و ئاڵا لە پێش هونەرەکەی دایناوە پێش ئەوەی ببێ بە هونەرمەند ئەو پیاوە بەڕێزە ئەمەی لە کردوە بە لۆگۆیەک و بۆ خۆی کە بتوانێت چۆن ئەو پەیامە بگەیەنێت لەبەر ئەوەی هونەر لە هەموو وڵاتێکا هەر وڵاتەکە بناسرێتەوە تەنانەت ئاڵاکەشت ئەبێ بناسرێتەوە ئەبێ بە هونەرەکەتا بناسرێتەوە ئەبێ یەکەم ئەو پەیامەت هەبێ دووهەم ئەبێ ئیحتیفاز بە شەخسیاتی خۆتەوە بکەی هونەرمەند بیت نەک ئەوەی خوا نەخواستە تۆ ئەمڕۆ لەسەر جادەیا زۆر بە داخەوە زۆربەی هونەرمەندان هەن کە بە شێوازێکی زۆر ناشرین ئەبیندرێن دوایی پاساوێکیان بۆ ئەهێننە وەڵا فڵان کەس وا و فڵان کەس وا ئەبێ بەڕاستی جمهور گوێگر بێ و عەقڵیشی تیا بێ بۆ ئەوەی کە ئەو هونەرمەندە نەکەوێ جا ئەگەر من هونەرمەندێکی خۆم ببینم بە حساب لەو پەڕی قیمەیا بێ بە ڕای خەڵک بەڵام لە وڵاتانا هیچ نەبێ ئەی تۆ چۆن ئاڵا و خاکەکەت سەرەخەی هیوادارم هونەرمەندی هونەرمەندانی میللی بگەڕێنەوە بۆ سەر هونەری ڕەسەنی خۆی، هونەری میللی ناشرین نەکرێ، لەبەرئەوەی هونەری میللی کە هەڵگری پەیامی مامۆستا حەسەن زیرەک، مامۆستا عەلی مەردان، هونەرمەند سەڵاح داودە، ئەم پیاوە بەڕێزانە هونەری میللیان بردوە بەڕێوە. ئێستا کۆمەڵێک مناڵ و شەڕە تۆپەڵ و شەڕە قسە و شەڕە جنێو و ئەسڵەن ئەمە هونەری میللی ناشرین کردوە لەناو هەموو کۆمەڵگایەکە. دەستخۆشیت لێکەم چاوت ماچەکەم من لە ئەڵمانیاوە هەتاکو ئەوێ پشتگیریم لەسەر ئەو پڕۆگرامە جوانەی کە هونەرمەند کاک گۆرانی ئینزیبات و کاک جەزا وە جەنابیشت تەواوی هونەرمەندە ڕەسەنەکان هەوڵی ئەوەن و ئەو هونەرمەندانەشی کە بە ناشرین خۆیان پیشان ئێن حەقە ئەوانش تەجمید کرێن بەڕاستی ئەگەر لە هەر ئەگەر چەند ساڵێکیش بێت و هونەرمەند بیت ئەبێ هونەرمەند بیت نابێ خۆت ڕسواکەی نابێ خۆت سوکەی نابێ لە نادیەکانا بکەوی نابێ لەسەر جادە بکەوی ئەمە عەیبە بۆ هونەرمەند وە هیوادارم گوێگریش ئەم پەیامە هەڵگرێ و چاوت ماچەکەم. زۆر زۆر سپاس خاڵێ من گیان تۆ برای ئێمەی تۆ برا گەورەی سپاس بۆ ئەو هەموو وشە جوانە دەست و چاوت خۆش بێ ئەوەی ئیشەڵا بە ئێمە بکرێ ئیشەڵا پشتیوان بەخوا بەرەو باش بوون ئەیبەین دەست و چاوو خۆش بێ ڕێزمان هەیە بۆ هەموو کوردانی تاراوگا و بۆ جەنابیشت کاتێکی زۆر خۆش بۆ جەنابیشت هەڵبەت ئەو بەڕێزانە داوای گۆرانیەکەن بەڵام چی پێ ئەڵێ لای خەیاتی مرد و نەمرێ دانیشە بە دەردی خۆ کۆرا هەقی سەعاتەکە لەکەمەوە باسی چیەکەی طبعا خۆشەویستان من و کاک ساماڵ من حەزەکەم ئەمڕۆ زیاتر قسەی خۆش و بەسەرهات بێت چکا کاک ساماڵم دەست ناکەوێتەوە جلی من و کاک ساماڵ ڕێک بۆ یەکە بێ حەچی شتمانە باشە قاتێ شاڵی خورمایی کڕی بوو زۆر یعنی چۆن ئەڵێ زۆری حەز لێ بوو منیش سوتفە نیوەڕۆکەی بیستی سێ بوو شەوەکەی تەلەفونم بۆ کرد وتم کاک ساماڵ وتی بەڵێ وتم قاتە جلی کوردی مەوێ خوا هەڵناگرێ زۆر زۆر سپاسی ئەکەم یعنی هەموو کاتێ ئەم پیاوە جاری وا هەبووە خۆی بۆی هێناوم یعنی ئەمە ئەمە گەورەیە بۆ ئەو وتی جەلال وتم وتی وەڵی ئەو شاڵانە دێمە بەس قۆڵم پیا نەکردووە پیاوی چا بە ڕێزی لێ بگرە وتم بێخەم بە جا ئەم خەمی سووتانی بوو بە قوربان مورای جگەرە منیش سوتفە لە سەواڵەکە با بڵین حەفلەیەکی جەماوەری گەورە بوو ئەم بەڕێزە لە قاعەیە حەفلەی هەبوو با بڵێن سوتفە خوا وای کردبوو ڕاستەوخۆ ساماڵ سەیری منی کردبوو لە کورساتەوە منیش چۆغەکەی ساماڵم مابوو بەسەر ستانی هینەکە گەرم بوو زۆر گەرم بوو چۆغەکەم داکەند و یابم ئا بەو بینیستاندەیە ها. ئیترەوە نییە ئەمە ساماڵ هەر سەیری تەلەفیزۆنەکە و سەیری چۆغەکە ئەکا ئەیەوە هێشتا لەبەرم نەکردووە یەک کۆڵ پارەی تێچووە ماقول نییە. کردووتە بە ستاند. ئا ئیتر ئەها هەر ساماڵ سەیرەکا و ئەمانە ڕێک ئێ خزە شاڵ شاڵەکە ئەکەوێتە خوارەوە ئاوام کرد ساماڵ تەلەفونی بۆ کردم. وتم بەڵێ کاک ساماڵ ها مۆسیقا لێی توتی کاک ساماڵی چی ئەو چۆغەیە لەبەر قاچتا هەڵگرەرەوە بۆ خاتری پێغەمبەر لەبەرم نەکردووە کاک جەلالێ شاوڵ ئاوام کرد وتم بە قورعان ساماڵ ڕازەکەی خەجاڵەتم وتی خەجاڵەتی چی کاکە دەبیڵە با منیش دوو ڕەسمی پێوە بگرم ئەو چاوانە ماجەکەم جا هەموو کاتێک کە قاتە کوردیەکانی شمایەتێ دوایی هە ئەڵێن نە بیشۆ نە ئوتوشی کە بۆم بێنەرەوە ئەڵێم بۆ ئەڵێ تۆ بۆم بێنەرەوە تۆ نازانی ئوتوکەی جا زۆر جوان قات ئوتوەکە جا کاک ساماڵ گیان وەڵا ئەوە بیری ئەوم نەبوو بەتەمام بێم هەر بەجدی دووسێ قاتم لێ کردم دووسێ بەرنامە و دوایی بۆ دەێنمەوە بە قوربانت من زۆر سپاسی تۆ کەم ئیشەڵا هەر بە خاوەن شت بی خۆشەویستان ئەچینە لای گۆرانیەکی کاک ساماڵ خەڵک زۆر چاوەڕێمانە ئەمیش بەخوا خەریکە ئەبورێتەوە. باش کاک ساماڵ دەما وای لێ هاوە ئەو سەعاتەکە تێپەڕی چیت هەیە بۆ ڕادیۆی میللی گەڕیان؟ وەڵا سەرکەوتوو بن دەستخۆشی ئەم ستافە جوانەتان لێ یەکەم دەستخۆشی ئەم بەرنامەتان لێ یەکەین ئینشەڵا ئیتر بەردەوام بن ئێمە وەکو هونەرمەندان ئەبێ خزمەتکاری خەڵک بین زۆر سپاس. ئێوەش هەر چینی هونەرمەندن جەنابە ئاسفێکی بەتوانایی تۆ ئیستا کاک جەزاش بە هەمان شێوە و ئەو برادەرانە و کامێرمانە ئیتر ژیان هەر وایە تۆ ناکرێ هەمە بڵێ هەر چاوەڕێی پاداش بی با چەند کارێکیش بە خۆش بەخش بکرێ ئاسایی ئەیسە من بۆ نمونە بەخوا بەرنامەم ڕەت کردوێتەوە کە ئەزانم کە بۆ نمونە مەسەلەن عیبە پێ باسی مادەکە کە ینی وەکو ئەوەی بڵی پارەش سەرف کراوەمانە ینی خۆ ناکرێ و بەڵام ئەمانەش زەرورن ئێمە من ئیشێک بە من بکرێت لەم بۆ ئەم بەرنامەیە لە خزمەتتانام شەڵاش بەردەوام بن بۆی کارەکانتان جوانتر بێ و سەرکەوتووتر بن و بینەری زیاتر بێ. من زۆر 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 یعنی یەک دنیا زۆر سپاسی جەنابت دەکەم سپاسی کاکە کۆژینیش دەکەم کاک ساماڵ سوێن بەخوا بڕوا قەناعەتم پێ بکە دەجارێ ماڵێ و بە قوڕنەگیری ئەوەنە پەلەتە ئا ئەوە حەرەکەکەی کردەوە دیسان. هی مشک و پشیلەکەیەوە ئاه ڤالانتاینە بابە تەبعەن وەکو وتمان ئەم ڕادوێ هیچ لایەنێ دەعمی ناکە ڕاستە لەوە دڵنیا بە بڕوا و قەناعەتم پێ بکەن نە حیزبیە نە کەس من زۆر بەرنامە وتومە داوا ئەکەم ئەو دەوڵەمەنانە بێنە سەر خەت خوا بە ئەم ڕادوێ ینی بەجدی قەیچیەکە بە ئەمە ئەهلی بێ بە ئەمە سەر بەخۆ بێ با ئەمە هەر سەر بە خۆمان بێ. من سپاسی جەنابیشت ئەکەم و سپاسی کاک جەزاش ئەکەم کاتی خۆی کە داوای لێ کردم من ئەم بەرنامەیە پێشکەش کەم یەک شتی وتی جەلال سیراعی لەگەڵ هیچ کەسێکا نییە هەموو گۆرانیبێژەکان و عاسفەکان لەگەڵ تۆیا تێکەڵیان هەیە بەڵا ئەوش تەسیری خۆی هەیە. تەسیری هەیە. ئەرێ وەڵا من ڕێزم هەیە بۆ بەرنامەکە و بۆ هەموو بینەران وانە بەخوا کە قسەی تۆشم پێ نەشکا و لە خزمەتتان زۆر زۆر هەمووشمان هەروایین چونکە ئێمە زۆر تێکەڵ بووین لەناو یەکا. زۆر مەمنونی تۆ. ئەبێ چاوپۆشی لەو شتە بکەین. من لە تۆ تێر ناخۆم بەسەرهات و شتیشمان زۆر مابوو داوای لێبوردنت لێ ئەکەم ئیشاڵا بەرنامەیەکی تایبەتی تریش ئەکەین ئەوا با پێنج شەش مانگی تر بڕوا من لە خزمەتانام خۆشەویستان جارێکی تر زۆر زۆر سپاسی کاکە دابان ئەکەم کە ئەرکی هەموو کامێرەکانی گرتە ئەستۆ سپاسی کاک ڕێبازی دیجێ یەکەم کە ئەمڕۆ زۆر زۆر سەوتێکی وازح سەوتێکی خۆش هەردوو چاوو ماجەکەم هیوادارم سەرکەوتوو بی من سپاستەکەم دەسی کاکە دابانیش خۆش بێ لەگەڵ جەنابتا کە ئەمڕۆ ئەرکێکی زۆرتان کێشا بەڕێزان و خۆشەویستان ئەگەر مقەدەر نەبێ ئیشەڵا و هیچ شتێک نەبێ یەکشەمەکەی تر لەگەڵ هونەرمەندی خۆشەویست و هاوڕێی خۆشەویستم کاک کاروان خەباتی یەمەوە خزمەتان لە خزمەتانە ئەبم سپاسی ستافی ڕادیۆی میللی گەڕیان ئەکەم سپاسی ئەو هەموو بەڕێزە ئەکەم کە لەسەر خەت بوون لە لایفەکەیا سپاسی هەموو پەیجەکان ئەکەم بە ناوی کاک فاز کاک ساماڵ ئەی باوکە ڕۆن ئەکەم کاک ساماڵەوە هەردوو چاوتان ماجەکەم سپاسی کاکە کۆژینەکەم بەخوای گەورەتان ئەسپێرم کوردستانێکی ئارام و خۆش تا یەکشەمەکەی تر یەمەوە خزمەتتان کاتێکی خۆش بۆ هەردوو فەرموو کاک کۆژین. سڵاو بۆ کوردانی تاراوگە، سڵاو بۆ هەموو کوردێک لە هەر جێیەکی ئەم کوردستانەیە، سڵاو بۆ بینەرانی رادیۆی گەڕیان، ستافە جوانەکەیان، دەستخۆشی کاک گۆشە بەخواوە لە کاک جەلال گۆڵەیی دڵی ئێمە. ماشەڵڵا لەو جوانیە شۆخە ئێرانیە ماشەڵڵا لەو جوانیە لەو شۆخە ئێرانیە باوەڕ بکە ئەویانی سەر شعر و گۆرانیە باوەڕ بکە ئەویانی سەر شعر و گۆرانیە. هەر بژی. لولی پەخشانە بەم شانەیە پەرچەمی ڕەش و لولی پەخشانە بەم شانەیە داوەتی زەماوەندە جوانی شاری بانێ داوەتی زەماوەندە و جوانی شاری بانێ دەی ماشەڵڵا لەو جوانی لەو شۆخە ئێرانی ماشەڵڵا لەو جوانی لەو شۆخە ئێرانیە باوەڕ بکە ئەوێیانی سەر شیعر و گۆرانیە باوەڕ بکە ئەوێیانی سەر شیعر و گۆرانیە وای وای ئەوەتا ئەیدا. بە زوڵفە مەیموونەکەی کڕاون مەجنوونەکەی بە زلفە مەیموونەکەی بە زوڵفە مەیموونەکەی کاڵێ من مەجنوونەکەی سەرنجی ڕاکێشاوم گوڵات و چوونەکەی سەرنجی ڕاکێشاوم ئەو وڵات و چوونەکەی دەی ماشەڵڵا لەو جوانیە لەو شۆخە ئێرانیە ماشەڵڵا لەو جوانیە لەو شۆخە ئێرانیە باوەڕ بکە ئەوێنی سە شعر و گۆرانیە باوەڕ بکە ئەوێنی سە شعر و گۆرانیە. خۆشیکە گۆشەژیان خۆشیکە بۆیان هەتا. کورە ماڵیان لە شەمحێدینە دڵیان کوشتە شیرینە دەی ماڵیان لە شەمحێدینە دڵیان کوشتە شیرینە لە سەر ماچەکەی پار هەڵی گرتووە ئەو خینە تۆ شیرینی ئەرمەنی ئەی کێ فەرهادی چینە لە داخی بێمەیەکەی سەر هەڵدەگرم لەو ژینە بۆ عەشقانی ئەی دەڵێم ئەوەی ڤالەنتاینە دەی لای لای لە کۆڵ لای لای لە کۆڵ بەردان دێنم بە کۆڵ لای لای لە کۆڵ بەردان دێنم بە کۆڵ بۆ کاوی بەرخەڵایە پێی بڕوا نەرم و نۆڵێ بۆ کاویەی بەرخەڵایە پێی بڕوا نەرم و نۆڵێ. دەی سەردەمێک عاشقی تۆ بوو بە مەحرەمی ڕازت سەردەمێک عاشقی تۆ بوو بە مەحرەمی ڕازت خۆشەویستی فێر کردم پەرچەم و چاوی بازت سۆزی غەریبی دێنێ گەنجی پڕ لە ئاوازت ئیلامی شعری داوێ لەنجەی بە مەکر و نازت ئیلهامی شعری دامێ لەنجەی بە مەکر و نازت لەی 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 لە کۆڵ بەردان دێنم بە کۆڵێ لای لای لە کۆڵێ بەردان دێنم بە کۆڵێ بۆ کاری بەرخەڵایە پێی بڕوا نەرم و نۆڵێ بۆ کاریەی بەرخەڵایە پێی بڕوا نەرم و نۆڵێ. ئەی بژێت.